ئێمڕۆ 3/12 ڕۆژی جیهانی خاوەن پێداویستی تایبەتە. بێگومان ئەم ڕۆژە بە ڕۆژێکی زۆر گرنگ و ڕۆژێکی زۆر تایبەت سێرەکرێت. ئەوەی کە گرنگە لەم ڕۆژەیە تا چەند توانراوە هەوڵ بدرێت بە شێوازێ لە شێوازەکان کار لەسەر ئەوە بکرێت کە کێشە و گرفتەکان یاخود کەم و کوڕیەکان یاخود پێداویستیەکان تا چەند هەوڵی بۆ درێ. لەگەڵ ئەمەما ئەمڕۆ کە ئێمە تەوەرێکمانێ تایبەت بەمە، بەڵام بیریشمان نەچێ ئەمڕۆش لە ناو زانکۆی سلێمانیە بە شێوەیەکی ئەکادمی لە ناوەندێکی ئەکادمی وایە کۆنفرانسێک یاخود بتوانین بە شێوازێک لە شێوازەکان کار لەسەر خاوەن پێداویستی تایبەت بکرێ. لە جیهانە ئەم ڕۆژە بە گرنگیەوە سێرەکرێ، بەڵام لای خۆمان تا چەند بە گرنگیەوە سێرەکرێ، لای خۆمان تا چەند ساڵ بە ساڵ گیر و گرفتەکان چارەسەرەکرێ. نەک ڕۆژێک بێت سەحر ئێمە داینین بۆی کە کۆمەڵە گفتوگۆ بکەین و پێداویستیەکان چییە، نا، هەموو ڕۆژەکان بەرکەوتنمان لەگەڵ ئەم کەسە خاوەن پێداویستیانە پێویستە چارەسەری گرفتەکانیان بۆ بکەین. ئەوەی کە لە زاری خۆیانەوە هەمیشە باسی لێوەکەن کە چەندین کێشەیان هەیە، هەم لەوەی کە پێداویستیەکانیان کەمە، هەم لە تێکەڵبوونی کۆمەڵگا، هەم لە تێکەڵبوونی ئەو شوێنانەی کە فەرمانگەکانن شوێنی تایبەت بەوان نییە. یعنی تەنانەت من یەک نمونەی بچووکە هێنمەوە، لەسەر شەقامەکان شوێنەکانیان ئەگرین. تۆ ئەزانی یعنی تابلۆمان بۆ دانراوە بە ڕێبەرایەتییا چوو دایناوە کە ئەمە شوێنی خاوەن پێداویستی تایبەتە کە لە وڵاتە ئەوروپیەکان ئەگەر هەر کەسێک لەو شوێنە بۆستێ غەرامەیەکی زۆر زۆرەکرێ، ئۆتۆمبیل و تایبەت و ئۆتۆمبیلی گشتیش بە تایبەتی لای ئەوەستێ. با بزانین ئەم کێشە و گرفتانە تا چەند لای خۆمان هەوڵەدرێ چارەسەر بکرێ، بۆی کە بە شێوازێکی باش لەسەر ئەم بابەتە قسە بکەین. ئێستا زۆر بەڕێز کاک مەریوان وەهبی وەکو سەرۆکی ڕێکخراوی کەمەندامانی هەڵەبجە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ ئامادەیە، ئەگەر بفەرموویت فەرموو کاک مەریوان. سڵاوت لێبێ و بەخێر بێ. سەرچاو باشی جەنابت فەرموو. زۆر بەخێر بێ. زۆر سپاس، ئێوە باشن؟ سپاس سپاس بۆ ئامادە بوون. زۆر بەخێر بێ. فەرموو. تکایە فەرموو. بەخێر بێ کاک مەریوان. زۆر سپاس، ئێوە باشن؟ من لە پێشەکی یەک تۆز چوومە سەر برینەکان، بەڵام لەم ڕۆژەیە 3/12 کە ڕۆژی خاوەن پێداویستی تایبەتە، بەڕێزتان چیتان هەیە بۆ ئەم ڕۆژە؟ سپاس بۆ بەڕێزتان، سپاس بۆ ئەم دەرفەتە، سپاس بۆ کوردسات. ڕۆژی 3/12 بێگومان ڕۆژێکی گرنگە بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت. ئەم ڕۆژە بۆ ئەوە نییە کە ئێمە پیرۆزبایی لە کەسانی خاوەن پێداویستی تایبەت بکەین، بەڵکو لەم ڕۆژە ئێمە کە وەکو چین و توێژەکانی تر ڕۆژێکمان بۆ دابین کراوە بۆی بزانین کە ئایا وەزع و ژیانی کەسانی خاوەن پێداویستی و کەمەندامان لە چی حاڵەتێکایە و لە چی قۆناغێکایە و هەروەها گرفتەکانمان چییە، لەگەڵ گرفتەکانە هیوا و ئامانج و ئەرک و مافەکانمان لە ناو کۆمەڵگا چییە. ئێمە لە کوردستانە ڕاستەوەکو سەرجەم وڵات و شار و شارۆچکانی تر کۆمەڵێک گرفت و کەموکوڕیمان هەیە و بەڵام وەکو ڕێکخراوەکان وەکو حکوومەت هەوڵمان ناوە، بەڵام ئەم هەوڵەش ئێستا توانم بڵێم لە سەرەتاین، بۆیە گرنگە کاری لەسەر بکەین و ئامانجەکانمان دیاری بکەین، پلان دابنین بۆ داهاتوو کە بزانین چۆن چارەسەری ئەو کێشە و گرفتانە ئەکەین. کاک مەریوان باست کرد هەوڵەدەن، هەوڵەدەن چی چارەسەر بکەن؟ بۆ نمونە ئەو سەرەکی ترین شتەکان چییە کە ئێوە ئەتانەوێت لێیەوە دەست پێ بکەن؟ ئێمە وەکو خۆمان، وەکو ڕێکخراوەکان، وەکو کەسانی خاوەن پێداویستی کەمەندامان زیاتر کار لەسەر ئەوە کەین کە لە بناغەوە لە ئەساسیات ئەو شتانی کە زۆر زۆر سەرەکین بۆ کەسی خاوەن پێداویستی تایبەت کاری لەسەر بکەین. وەکو چی؟ هەر لە خوێندن و لە هەلی کار، لە ژینگە، گەڕین ژینگە بە هەموو جۆرەکانەوە، بە هەموو بەشەکانیەوە و هۆشیاری کۆمەڵگا لەسەر کەسانی خاوەن پێداویستی تایبەت و ئەرک و مافەکان. ئێمە هەمیشە وەکو خۆمان ئەڵێین ئەرکمان هەیە و مافیشمان هەیە. ئێمە چۆن داوای مافەکەین بە هەمان شێوە داوای ئەوەیش ئەکەین ئەرکمان هەبێ وەکو کەسێکی کارا لەناو کۆمەڵگا جێدەستمان دیار بێت، چاوەڕێی ئەوە نەکەین کە خەڵکی بەزەیی پیامانە بێتەوە یان بڵێن قەینا بە ئامی بۆ بکەین. نە، ئێمە لەگەڵ کۆمەڵگا کارەکەین، ئێمەش ئەبێ کەسێکی چالاک بین لەناو کۆمەڵگا، بۆیە کۆمەڵگا هۆشیارەکەین کە ئێمەش وەکو ئێوە توانین کار بکەین. زۆر باشە. زۆر کات ئێمە ئەڵێین کەسانی خاوەن پێداویستی تایبەت زۆر جار توانا و بەهرەکانیان لە کەسانی ئاسایی زۆر زۆر باشترە. چۆن ئێمە بتوانین پەرە بەو توانا جوانانە بەین، بەو بەهرە جوانانە بەین؟ زۆر جار بینیوشمانە کە کاریان کردووە لە هەر بوارێکا بێ لە بوارەکان، ئێمە ئەمە وەلا نەنێین، ئەمە ئەرکی کێیە و کێ ئەبێ ئەم کارە بکات؟ بەڵێ بێگومان کەسی خاوەن پێداویست تایبەت کاتێک کە گرفتێکی هەیە هەوڵ هەیە ئەم گرفتی پڕ بکاتەوە. بە جۆرێ لە جۆرەکان بۆ کۆمەڵگای بسەلمێنێ کە ڕاست ئەم لە لایەکەوە گرفتێکی هەیە، بەڵام لایەکی ترەوە توانێ خزمەت بە خۆیش و بە کۆمەڵگا بکا. ئەرکی سەرەکی حکومەت و هەروەها ڕێکخراوە مەدەنیەکان و هاوڵاتیان. ئێمە وەکو خۆمان ئەبێ کار لەسەر حکومەت بکەین و کار لەسەر ڕێکخراوە مەدەنیەکان بکەین و کار لەسەر کۆمەڵگایش بکەین. بەم هەموو پێکهاتەی کۆمەڵگاوە ئێمە توانین گۆڕانکاری لە ژیانی کەسی خاوەن پێداویست تایبەت بکەین، بۆی کە ئێمە پێیان بڵێ ئەمە مافەکانە و ئەمە ئیشەکانمانە و متمانەتان هەبێ بە تواناکان. بۆیە ئێمە زۆر نمونەی سەرکەوتنمان هەیە. پێشتر چەند کەسێک لێرە بوون کە باس لە چیرۆکانی خۆیان کرد، باس لە سەرکەوتنەکانی خۆیان کرد. کاتێک کە کۆمەڵگا دەرفەتێکی بۆ ئەڕەخسێنێ، بێگومان ئەو کەسە هەوڵ ئەیا جێگەی ئەو متمانە بێ کە بۆ نە کۆمپانیایەک، بۆ نە حکومەتێک هەلێکی کاری ئەیاتێ و بۆی ئەسەلمێنێ کە ئەویش ئەتوانێ ئەم کارە بکات. بۆیە بینیومانە. خاوەن پێداویستیمان بینیوە لە ئاستە بەرزەکانە، لە ئەندام پەرلەمان و سەرۆکی حکومەت و لە سەرۆکی ڕێکخراو و لە سەرۆکی دامودەزگا توانیویانە نموونەیەکی زۆر جوان پێشکەش بکەن. بۆیە کۆمەڵگا، حکومەت، ڕێکخراوەکان ئەرکیانە پێکەوە ئەم کارە بکەین. کەسانی خاوەن پێداویست تایبەت وەکو کەسانێک تر بێین ناو کۆمەڵگا، ئەو ڕێگریانەی کە هەیە لە بەردەممانا چارەسەری کەین. باشە زۆر تیشک ئەخەیتە سەر ڕۆڵی ڕێکخراوەکان و ئەوەی کە بۆ نمونە هەلی کاریان بۆ بڕەخسێنن چۆن لە لای خۆمان بەپێی ئەم ئیمکانیەتانە کە بەڕێزت باشتر ئاگاداریت هەلی کار بۆوان بڕەخسێنرێت؟ ئێمە یاسای 22 ساڵی 2011 مان هەیە، لەم یاسا پێویستە لە کەرتی گشتیە 5% بۆ کەسی خاوەن پێداویست تایبەت بێ و لە کەرتی تایبەتە 3% بۆ دامەزراندن و هەلی کار بۆ کەسی خاوەن پێداویست تایبەت بێ. ئەمە جێبەجێ کرێ بەڕاستی؟ ئەمە بەداخەوە بەداخەوە جێبەجێ کرێ بەڵام زۆر بە کەمی. لەلایەک کە بە بیانووی ئەوەی کە دامەزراندن نییە و لەلایەک ئەوەی کە دەرفەتەکان کەمن و لەلایەکی تر ئەوەی کە بڕوایان بە تواناکانی کەسی خاوەن پێداویستی تایبەت نییە. بۆیە ئەم یاسا پێویستە ببورە، جێ کێ بکرێ. بڕوای نییە بە تواناکانی خاوەن پێداویستی تایبەت؟ کۆمەڵگا، خاوەن کۆمپانیاکان، حکومەت. بۆ نموونە دامەزراندن هەبووە، ئەڵێ من چۆن ژمێریاری کە بەشێکی سەرەکییە، دارایی کەس کەسێکی سەرەکییە بەمە دەست کەسێکی خاوەن پێداویستی تایبەت. یان زۆر جار ئەڵێ من بیناکەم ناگونجێ، من ئەم کەسە خاوەن پێداویستیە دابمەزرێنم لێرە، بێ بینای بۆ چاک کەم، ئەبێت هۆشیاری بم بە فەرمانبەرەکان کە چۆن هەڵسوکەوتی لەگەڵا بکەن، چونکە خۆتان ئەزانن هەڵسوکەوتکردن لەگەڵ کەسی خاوەن پێداویستی تایبەتە سەر ڕای چاککردنی ژینگەکە بۆی ئەبێ لە ڕووی هۆشیاریشەوە بزانین کە چۆن لەگەڵ ئەم کەسە هەڵسوکەوت دەکەین. هەڵسوکەوت لەگەڵ ئەوان چۆن؟ لە چ ڕوویەکەوە؟ لە لایەنی دەروونیەوە زۆر گرنگە بزانین چۆن هەڵسوکەوت لەگەڵ کەسی خاوەن پێداویستی تایبەتە ئەکەین. ئەوان ئەیانەوێت چۆن لەگەڵیان مامەڵە بکرێت؟ ئەیانەوێت کەسی وەکو کەسێکی ئاسایی لەگەڵیانا هەڵسوکەوت بکەیت. واتە ئەو چاوی بەزەییە وەدوور بخرێتەوە. چاوی بەزەیی هەر نەماوە. ئیستا چاوی بەزەیی شتێکە یانی شتێکە ئەبێ بەکار نەیەنرێ. ئەبێ منیش وەکو تۆ وام. کەسی خاوەن پێداویست تایبەت پێی خۆش نییە تۆ لە خۆت و ڕاستەخۆ هاوکاری بکەیت. ئەبێ خۆی داوای جۆری هاوکاری بکە، بۆ نمونە نابینایەکە، بۆ کەسێک لەسەر کورسیە لە خۆت و تۆ بچی دەستی بگری و بیبێ بۆم لاولا نا. ئەبێ بزانین چۆن هەڵسوکەوتی لەگەڵا بکەیت. ئەبێ ئەم کەسە خاڵێکی دەروونی بۆ دروست نەکەی کە کەم توانایە. ئەبێت لایەنی کەم توانایی لە کەسێکی خاوەن پێداویستیە نەبینیتەوە. بۆیە بینیومانە لە هەموو بوارەکانە خاوەن پێداویستی تایبەتە قورسەکان، خاوەن بڕوانامەی گەورە، خاوەن کەسمان هەیە زەواجی کردووە نابینایە یان لەسەر کورسیە و دوو مناڵ سێ مناڵێکی پەروەردە کردووە، کەسمان هەیە لەسەر کورسیە و خۆی و هاوکاری خۆمەڵی خەڵکی ترەکە. بۆ نمونە ڕێکخراوەکەی ئێمە لە هەڵەبجە، ئێمە لەم کاتە لەگەڵ چوار ڕێکخراوی نێودەوڵەتیە کارەکەین. ئێمە هاوکاری حکومەتین ئێستا. ئێمە هەلی کارمان نیاوە بە زۆرێک لە گەنجانی ناو هەڵەبجە و دەوروبەری. هەلی کار وەکوو چی؟ بۆ نمونە لە ناو پرۆژەکانی خۆمانە قستمانە کار کە بە موچەیەکی زۆر باش کارەکەن لەگەڵ ئێمە. ستافمان هەیە 2 ساڵ 3 ساڵە بە موچەیەکی زۆر باش لەگەڵ ئێمە کارەکە. کۆمەڵێک گەنجی زۆر باشمان لەگەڵایە ناو پرۆژەکانی ئێمە خستومانەتە کار. ئێمە ڕەمپامان دروست کردووە، باخچەمان دروست کردووە، هۆشیاریمان بۆ مامۆستایان و دام و دەزگاکان ئەنجام یاوە. ئەمە هاوکاریکردنی ڕێکخراوێکی کەمەندامیە بۆ حکومەت. بۆیە کە تواناکانمان بە جۆرێکە ئێمە ئێستا شانبەشانی ڕێکخراوە نێودەوڵەتیەکان کارەکەین. بۆچی؟ چونکە دەرفەتمان بۆ ڕەخساوە، ئەم دەرفەتەمان لەدەست نەیاوە. کەواتە ئەمە نمونەیەکە بۆی کە کەسی خاوەن پێداویستی و ڕێکخراوە خاوەن پێداویستیەکان سەرەڕای ئەوەی کە خزمەت بە خۆیان ئەکەن، خزمەت بە کۆمەڵگایش ئەکەن. بێگومان چەندین نمونەی جوانتر هەیە، یانی ئەوەی خاوەن پێداویستی تایبەت کە هەر لەم ستۆدیۆی خۆمانەوە لە شوێنی بەڕێزت دانیشتووە نابینایە پارێزەرە، بەڕاستیەوە جێگەی شانازییە، نابینایە خاتوونێکە لە نەخۆشخانەی شار بەم ڕۆژگارە کە چەندین کەس گرفتی تەندروستی بۆ دروست ئەبێت تەلەفونەکا بۆی کە باسەکان بگاتە سەری ئەم خاتوونە تەلەفونەکان وەرەگرێت و جوابیان نایەتەوە وەڵامیان نایەتەوە بۆی کە تیمەکان بڕۆن ئەو کەسە نەخۆشە ڕزگار کەن. خاوەن پێداویستی تایبەت هەیە هونەرمەندە زۆر بەناوبانگە بڕوا بکە لە زانکۆ کەسێک هەیە دەست قۆڵێکی بە تایبەتی نییە بەڵام ئەو تابلۆیانەی ئەو کردوێتی لە ئاستی تابلۆ جیهانیەکانە یانی ئەمانە هەمووی بەهرە و توانان بەڵام ئەوەی کە گرنگە. من دایمە ئەڵێم هەر ڕۆژێک دیاریەکرێ ئەو ڕۆژە زەنگێکە بۆ هۆشیارکردنەوە. ئەو زەنگە هۆشیارەوەی بۆ کۆمەڵگای ئێمە لێبدرێ چییە کەم و کوڕی کە تا ئێستا نەکراوە بکرێت کاک مەریوان؟ ئێمە بە خۆشحاڵیەوە ئەمڕۆ سی دوانزە لەگەڵ زانکۆی سلێمانی کۆنفرانسێکی زانستیمان هەیە بە چاودێری بەڕێز جێگری سەرۆکی حکومەت کاک قوباد تاڵەبانی. ئێمە وەکو ڕێکخراوی کەمەندامان هەستمان بەوە کرد کە ئەو چالاکیانە کە ئێمە ماوەیەکی زۆرە ئەیکەین پێویستە لە سەرچاوەکەوە ئێمە گۆڕانکاریە بکەین، بۆیە ڕوومان کردە زانکۆی سلێمانی کە کۆنفرانسێکی زانستی ئەنجام بین. ئەو بابەتانەی کە لەوێ ئەخوێنرێن، ئەو محازەرانەی کە لەوێ هەیە، ئەو بەشە سەرەکیانەی کە لەوێ هەیە، ئەو شوێنانەی کە ئەوان هەڵسوکەوتی لەگەڵ ئەکەن، ئێمە لە سەرچاوەکەوە. بۆیە ئەمڕۆ لە زانکۆی سلێمانی قۆناغێکی نوێ دەست پێکا بۆ ژیانی کەسانی خاوەن پێداویستی تایبەت کە بە شێوازێکی زانستی، بە شێوازی ئەکادیمی پەنجە ئەخرێتە سەر ئەو گرفتانەی کە هەیە. زیاتر لە 40 توێژینەوەی تازە پێشکەش ئەکرێ. ئەخوازین لەم کۆنفرانس زانستیە ڕاسپاردەکان ببنە هەنگاوێک بۆ گۆڕانکاری، ببنە هەنگاوێک بۆ دەستپێکردنی قۆناغێکی تازە بۆ کەسانی خاوەن پێداویست تایبەت، بۆ کۆمەڵگاکە، بۆ فەرمانگەکان، بۆ پلان و بەرنامەی حکومەتی داهاتوو کە بۆ کەسی خاوەن پێداویستی کەمەندام ئەبێت چی بکەن. باش. لە کۆنفرانسەکە ئەو جێی خۆشحاڵیە. باست کرد زۆر توێژینەوە کراوە بە تازەیی بە خۆشحاڵی لەم بوارە، بۆ نمونە هەندێکیان ئەگەر بەس ئاماژەیەک بۆ ناوەکانیان کەی بۆی کە بزانین ئەوان چۆن بە توێژینەوەکان ئەتوانن هاوکاری هەنگاوەکانی ئێوە بن. بەڵێ تەبعەن توێژینەوەکان هەمووی لە گرفتەکانەوە سەرچاوە ئەگرێت، بۆ نمونە گرفتی خوێندن و کەسی خاوەن پێداویست تایبەت، گرفتی ژینگە و کەسی خاوەن پێداویست تایبەت، نەبوونی ئاسان گەیشتن بۆ کەسی خاوەن پێداویست تایبەت، تێڕوانینی حکوومەت و لە کۆمەڵگا بۆ کەسی خاوەن پێداویست تایبەت، گرفتەکانی خاوەن پێداویست تایبەت لە سیاسەت و لە بەدەمەوەچوونی حکومەتە، هۆشیاری کۆمەڵگە، ئەمان هەمووی کۆمەڵێک توێژینەوەن کە هەر یەکەیان چەند توێژینەوەیەکی لە خۆ گرتووە. هەمووشی ناوخۆییە؟ لە ئێمە بە خۆشحاڵیەوە ئەمڕۆ لە هۆڵەنداوە کەسمان لەگەڵە بەشدارە بە توێژینەوە کە بە تایبەت سەفەری کردووە هاتە کوردستان بۆ دەرخستنی تێڕوانینەکانی حکوومەت و لایەنەکان بۆ کەسانی خاوەن پێداویست تایبەت. و ئێمە ئامانجمان ئەو کە کۆنفرانسێکی نێودەوڵەتی بێ، بەڵام ئەمساڵ کە وەکو هەنگاوی یەکەم ناوخۆیی ئەنجامێین، بەڵام زۆر لە ئاستێکی زانستی بەرزایە و ئەخوازین ساڵانی تر بتوانین بیکەین نێودەوڵەتی، هەرچەند ئەمساڵیش لەگەڵمانایە. ئەوە جێی خۆشحاڵیە کە حەزەکەم ئاماژەی پێ بکەم، کەسی خاوەن پێداویستی تایبەت لەم کۆنفرانسە جێدەستێکی زۆر باشی دیارە، جێبەجێکردن و بەڕێوەبردنی پانێڵەکان کەسانی خاوەن پێداویستی تایبەت بەڕێوەیەبەن. ئەمڕۆ ئەبینین کە نمونەیەکی جوان لە زانکۆی سلێمانی پێشکەش کرد، ئەخوازین بێتە نمونەیەکی جوان بۆ زانکۆکانی تر، بۆ لایەن ئەکادیمیەکانی تر کە هەنگاوی بەم جۆرە هەنگاوی زانستی بنرێت. ئێمە کۆمەڵێک چارەسەر بۆ ئێمە دائەنرێت لە کاتەکانە لە بۆنەکانە، ئەوانە هەموو شتی کاتین. ئێمە لەم کۆنفرانسە داواکەین کۆمپانیاکان لە باتۆی جۆرێک هاوکاریەکەن، کەسە سەرمایەدارەکان، حکوومەت جۆری هاوکاری کاتی ئەکەن، ئەوانە ساڕێژی برینەکانی ئێمە ناکەن. ئەوانە ساڕێژی برینی ئێمە ئەبێ لەسەر لە بنەماوە بکرێت، لە بناغەوە بکرێت، نەک تۆ لە کاتێکا هەندێک هاو ئێمە سوپاسیان ئەکەین بەدەر لەوە، بەڵام ئێمە ئەخوازین کۆمپانیاکان بە بەرنامە کار بکەن، سەرمایەدارەکان بەرنامە کار بکەن، برینەکانی ئێمە چارەسەر بکەن، فێری ماسی گرتنمان بکەن، فێری ئەوشمان بکەن چۆن بیشی فرۆشین. جاران ئەیان من فێری ماسی گرتن دەکەم، ئێستا نا، ئێمە شتێکمان زیاد کردووە چۆن بیشی فرۆشین. بۆیە خوازین پلانەکان پلانێکی زانستی بن و بە شێوازێک نەبێت کە کاتی بێ. لەم کۆنفرانسە ئێمە ئەوە بە کۆمەڵگا ئەڵێین. ئەتوانین چاوەڕێکەین دەرەنجامێکی باشی هەبێ ئەم کۆنفرانسە لە بواری ئەوەی کە ڕاستە ئێستا وەکو تیۆری بابەتەکان ئەخرێتە ڕوو، وەکو پراکتیکیش هەندێکی پێویستی بە جێبەجێکردن بێ لە پێداویستییەکانی خاوەن پێداویستی تایبەت بچێتە بواری جێبەجێکردنەوە؟ ئەوە جێی خۆشحاڵییە ئەمڕۆ کۆمەڵێک وەزیری بەڕێز لەوێیە، بەڕێز کاک قوباد جێگری سەرۆک وەزیران لەوێیە و چاوەڕێ ئەکەین هەر ئەمڕۆ کۆمەڵێ مژدە بە خاوەن پێداویستی تایبەت بدرێ. چاوەڕێ ئەوە ئەکەین کۆمەڵێ مژدە بدرێ و ڕاسپاردەکان لەلایەن بەڕێز کاک قوباد خۆیەوە بەدواداچوونی بۆ بکرێ. ئێمە لە کۆتایی کۆنفرانسەکە ڕاسپاردەکان تەسلیمی بەڕێزیان ئەکەین و هەر ڕاسپاردەیەک بۆ شوێنی مەعنی خۆی ئەنێرین. لێرەوە داوا ئەکەین بەڕێز کاک قوباد خۆی سەرپەرشتی ڕاسپاردەکان بکا، خۆی سەرپەرشتی کارەکان بکا، لە کۆنفرانسی داهاتوومانا دەرەنجامەکانی ئەم کۆنفرانسە بخەینە ڕوو. لە کۆنفرانس ئەڵێن لە کۆنفرانسی 2025 ئەڵێن لە 24 ئەم بەڵێنانە درا، ئەمانەیان جێبەجێ کراوە. ئێمە هیوامان زۆرە، چونکە ئەمڕۆ حکومەت زۆر بەجدی هاتووتە سەر خەت، ئەخوازین کە. هەر بەو شێوازە بەردەوام بێ لەگەڵمانا و دەرەنجامەکان، ڕاسپاردەکان پێکەوە ئێمە و حکوومەت کە ئەرکمانە ڕێکخراوەکان و حکوومەت و کۆمەڵگا بەدواداچوونی بۆ بکەین. هەر نە بڵێ بڵێین کۆنفرانسێکمان کرد و تەواو بوو. نا، ئەبێ بیسەلمێنین کە کۆنفرانس دەرەنجامەکانی جێبەجێ ئەکرێ. ڕاستە خۆی دکتۆرە پاڤێش چەند ڕۆژێک لەمەو پێش بەڕێزیان لێرە ئامادە بوو جەختی لەوە کردەوە کە بەڕێز کاک قوباد زۆر جەخت لەوە کاتەوە کە دەرەنجامی ئەم کۆنفرانسە بگەێنە ئەوەی کە چی پێویستە چی بکرێت لەوەی لەلایەنێکی ئەکادمی وەکو زانکۆی سلێمانیەوە کە ئەمڕۆش خۆی ئامادەیە ئەوە جێگەی دڵخۆشیە کە بتوانێ هەندێ لە کێشە و گرفتەکانی ئێوە چارەسەر کا. کاک مەریوان با بچین بۆ پارێزگای هەڵەبجە، بەڕێزتان لەوێ وەکو ڕێکخراوەکانی خۆتان لەوێ تا چەند کارتان کردووە بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەتن، چ لەوەی کە لە دام و دەزگاکانا بێت، چ لەوەی کارئاسانیا بێت، چ لە ڕووی پێداویستیا بێت، چیتان بۆ کردوون؟ ئێمە وەکو لە سەرەتا ئاماژەم پێ کرد، کارەکانی ڕێکخراوی ئێمە شێوازی کارکردنمان جیاوازە. کارکردنی ئێمە بە میتۆدێکی جیاواز ئەڕوات، ئەویش لەبەر ئەوەی کە ئێمە پەیوەندیی زۆر باشمان لەگەڵ ڕێکخراوە نێودەوڵەتییەکانا هەیە و سوودمان لە تواناکانیان وەرگرتووە و سەردانی ئەوانمان کردووە. شێوازی کارکردنی ئێمە ڕاستەوخۆ بۆ کەسی خاوەن پێداویست تایبەت نییە، ئێمە بۆ هەموو کۆمەڵگا ئیشەکەین. بۆ نموونە لە بواری هۆشیاری و هەلی کارا، لە بواری توندوتیژی توندڕەوییا، لە بواری ژینگە، لە بواری بەرزکردنەوەی توانای کەسەکان لە هەم ئەو بارە لە بواری خوێندنا ئێمە بە جۆرێک کارەکەین بۆ نمونە بۆ نم سیمینارەکەین ڕاهێنانەکەین 10 کەس 20 کەس بەشدارە ئەم ڕێژەیە بۆ ئێمە ئەڵین با پێنجی کەسی خاوەن پێداویستی تایبەت بێ پانزەی خەڵکانی تر بن ئامانجمان چییە لەمە؟ لایەنە دەروونیەکەی زۆر گرنگە بەلای ئێمەوە کاتێک کە تۆ ڕاهێنانێک تایبەت دەکەی بە کەسی خاوەن پێداویست تایبەت نایەن جیاکاری دروستە بێ بۆیە ئێمە هیچ کاتێک لەگەڵ جیاکاریان نین. کاتێک کە 20 کەس ئێمە یەنی ڕاهێنانیان پێ ئەکەین دەربارەی ژینگە بە ناڕاستەوخۆ پێیان ئەڵێین ئەم ژینگەیە پێویستە بۆ هەمووان بێ. خاوەن پێداویستیەکە ئیسفادەی لێکا و هەروەها ئەو 15 کەسەی تریش ناڕاستەوخۆ پێیان ئەڵێ خاوەن پێداویستی کێیە ئەو ئەو باخچەی کە تۆ دروستیەکەی ئەو هەلیکاری کە تۆ ئەی پێویستە کەسی خاوەن پێداویستیشی تیا بێت. ئێمە کەواتە بەیەک بە یەک ڕێگا دوو ئامانجە پێکین یەکەم کەسی خاوەن پێداویستیەکە هۆشیارەکەین بۆ بەهێزیەکەین دووهەم کۆمەڵگایش ئەڵێن کە تو ئەمە ئەرکەکانتە ئەمە مافەکانی کەسی خاوەن پێداویست تایبەتە بیپارێزە. بۆ نمونە ئێمە باخچەمان دروست کردووە هەموو کۆمەڵگا ئیسفادەی لێکا بەڵام ئاسان کراوە ڕەمپای تایە تەواوی تایە شوێنی ئاو خواردنەوەی تایە هێماکانی تایە بۆ نابیستان stage ەکە بە جۆرێکە کە هەموو کەسی خاوەن پێداویست تایبەت ئەتوانێت بەکاری بێنێ بۆیە بە خۆشحاڵی ئێمە لە بۆ کۆمەڵگای هەڵەبجە زۆر ئیشمان کردووە لەوانە هەلی کار ڕاهێنان ڕاهێنان بە خۆشحاڵی ئەڵێم ئێمە لە ساڵی 2016 تاکو ئێستا بە سەرپەرشتی بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجە و لەگەڵ ڕێکخراوی فیدای نێودەوڵەتی لە ساڵی 2016 تاکو ئێستا پڕۆژەیەکمان هەیە لە بواری خوێندنا. ئەمە بۆ هەموو قوتابیەکانە، بۆ هەموو مامۆستاکانە، بۆ هەموو بەڕێوەبەرەکانە، بۆ هەموو ڕێنماییکارەکانە. لە ناویشیان کەسی قوتابیە خاوەن پێداویستیەکان کاتی ئێمە ساڵی تا دەستمان پێکرد 2016 بە هەموویەوە نزیکی 200 قوتابی خاوەن پێداویستی خوێندکارمان هەبوو. هەبوو بەس خۆیان تۆمار نەکرد. ئێستا بەداخەوە ئەڵێم زیاتر لە 516 قوتابی و خوێندکاری خاوەن پێداویستی تایبەت لە ناوەندەکانی خوێندنا لای ئێمە تۆمارن. ئەی لە ڕووی پێداویستیەوە؟ لە ڕووی پێداویستیەکانەوە حکومەت خۆت دەزانین خوێندن و پێداویستیەکانی بۆ دابین کردووە. ئێمە لە ڕاهێنان بۆ مامۆستایان و بۆ ڕێنماییکاران و بۆ قوتابیەکان خۆیان و بۆ باوک و دایکیان و بۆ هاوڕێی قوتابیەکانیش کارمان کردووە. بۆ نە زۆرێک لە قوتابخانەکانمان ئاسان کردووە، ڕەمپامان بۆ دروست کردوون. هەتا ئێمە ڕەمپامان بۆ زۆرێک لە فەرمانگەکان دروست کردووە، ڕەمپامان بۆ ناو بازاڕ دروست کردووە، بۆی بۆ کەسی خاوەن پێداویست تایبەت بگونجێ، ڕەمپامان بۆ ناو مۆڵەکان دروست کردووە. هۆشیاریمان یاوە و هەلی کاریشمان یاوە بە ژمارەیەکی زۆر لە کەسی خاوەن پێداویست تایبەت لە ناو کارەکانی خۆمانە داکۆکیمان لێ کردوون لە کاتی دامەزراندنا ئەو 5% پێویستە جێبەجێ بکرێ بۆ لە تازەترین هەوڵی حکومەتا کە 500 کەس دامەزرێنێ ئێمە لۆبیمان کردووە گروپمان دروست کردووە سەردانی هەولێرمان کردووە کە ئەم 5% ئەبێت جێبەجێ بکرێ لەم بوارانە ئێمە هەر ئیشی زۆر باشمان کردووە و کارێکی تر کە ئێمە زۆر ڕێکخراو زۆر شوێن ئەڵێ ئەمە کەی ئیشی ئێوەیە لە بواری توندوتیژی توندڕەویە کە بابەتێکی جیهانیە. ڕێکخراوێکی خاوەن پێداویستی تایبەت لەو بابەتە حەساسە هەستیارە ئیشەکە لە هەڵەبجە زۆر گرنگ کارمان لەسەر کردووە بەم کۆمەڵگا کە چۆن ئەو گەنجانە وا لێ بکەین کە ڕوو نەکەنە هەندێک شوێن بە خاوەن پێداویستیەکانیشەوە ئەو خێزانەمان وا لێ کردو کە مناڵەکانیان بپارێزن تازەترین چالاکیمان کە لەگەڵ زانکۆی هەڵەبجە و لەگەڵ پارێزگای هەڵەبجە چۆن تۆڕە کۆمەڵایەتییەکان کاریگەریان لەسەر گەنجان نەبێت لەگەڵیشەنا کەسانی خاوەن پێداویست تایبەت بۆ ئەوی ڕوونەکەنە هەندێک گروپ و هەندێک شوێن کارمان لەسەر ئەو بوارە حەساسیش کردو بۆچی چونکە کاتێ خەس کەسێکی خاوەن پێداویستی تایبەت پەراوێزەکرێ و خۆی خاوەن پێداویست تایبەتە کۆمەڵگا ناگونجێ ناگونجێ لەگەڵ یا ژینگە ناگونجێ پەنا بۆ توندوتیژی ئەبات، پەنا بۆ توندڕەوی ئەبات، بۆیە کارمان لەسەر ئەوانەیش کردو ئەو کەسە خاوەن پێداویست تایبەتانە، بۆیە ئێمە ئەمانەوێت لەگەڵ حکومەتدا کار بکەین ئەو کەسە خاوەن پێداویست تایبەتانە فەرامۆش نەکرێن، کاتێک کەسێکی خاوەن پێداویستی فەرامۆش ئەکرێ، کاتێک کەسێکی خاوەن پێداویست تایبەت نەخوێنەوارە بێ ڕقی لە کۆمەڵگا ئەبێت، هەلی دامەزراندنی نابێت، هەلی هاوسەرگیری نابێت، وای لێ ئەویش ئەبێتە کەسێک کە بە پێچەوانەی کۆمەڵگاوە هەنگاو بنێ. بەڵێ کە ژینگەیەک بۆ من نەگونجێت بۆ چیمە؟ ئەمە لەگەڵ ئەوە گەنجانی تریشمان هەیە بە هەمان شێوە وا بیرەکەنەوە، ئێمە لەگەڵ هەردوو بەشەکە بە خۆشحاڵیەوە کارمان کردووە. زۆر باش. بێگومان هەموو ئەم هەوڵانە پێویستی بەوە هەیە هەم کۆمەڵگا بڕوا بەوان بکات بە توانایان، هەم ئەوان خۆیان متمانە بە خۆی لە خۆیانە دروست بکەن یان بەهێزی بکەن. ئەم بڕوا لەلایەن کۆمەڵگاوە ئەبێت چۆن دروست بکرێت کاک مەریوان؟ سەرەتا کەسی خاوەن پێداویست تایبەت زۆر گرنگە متمانەی بە خۆی هەبێ بۆ ئێمە کۆمەڵی ڕاهێنانی زۆر باشمان کردووە بۆ نمونە چیان بۆ ئەکەن ئەو متمانە لەوانە دروست بکەن یان بەهێزتری بکەن؟ یین لە ڕێکخراوی خۆمان یا لە شوێنێکدا ڕاهێنانمان بۆ کردوون لەگەڵ ڕاهێنانە هەلی کارمان یاونەتێ لەگەڵ هەلی کارەکان نمونەی بەرزمان پێشکەش کردوون ئەمڕۆ بۆ ئێمە لە زانکۆی سلێمانی دوو نمونەی زۆر قورس پێشکەشەکەین لە کەسانی خاوەن پێداویست تایبەت کەسێکمان هەیە لەسەر کورسیە هەموو ڕۆژێک دایکی با بۆ مەکتەب بۆ یێنێتەوە ئێستا لە قۆناغی چواری زانکۆیە کەسێکی خاوەن پێداویست تایبەت نابینایە لە ئاستێکی زۆر باشایە ئەمە و کۆمەڵە نمونەی تر ئەی ئەم کەسە خاوەن پێداویست تایبەت ئەتوانێت بگاتە ئەو ئاستە ئەی تۆ بۆ ناگەیت تۆ چیت لەو خەڵکە کەمترە؟ تۆ چی لەو خاوەن پێداویستیە کەمترە؟ تۆ کەسێکی تۆزێک گرفتی دەست هەیە قاچێ نییە یان تۆزێک دواکەوتنی گەشەی ژیری و هەیە یا تۆزێک کەم بیناو هەیە ئەوە نابینای تەواوە چەند بڕوانامەی هەیە کە ئەو بەهرە جوان کە ئەو بەهرە جوان هەیە ئەوە کەسێکی خاوەن پێداویست تایبەتە لەسەر کورسیە بەس سەری ئەجوڵێ هەتا مامۆستاکان بۆی جوابێنەوە ئەنکە ئەو قسەیەکە ئەوان بۆی وەڵامێنەوە کەسێکی ئاوا کە متمانەی بە خۆی هەیە ئەی تۆ بۆ متمانە بە خۆت نییە ئەڵێن کۆمەڵگا کەسێکی ئاوا خاوەن پێداویست تایبەت ئەیەوێ بخوێنێ بۆ ڕێگرەبی لێی؟ کاتێک کە بیناکان دروست دەکرێت بۆ بە جۆرێ دروستی ناکەی کەسی خاوەن پێداویست تایبەت بتوانێت بەکاری بێنێ؟ پێی ئەڵێن تۆ لە باسی لە چیرۆکەی خۆیەکە ئەڵێ مامۆستاکان پێیان وتم بۆ تاقیکردنەوەی بۆکەن خۆ خۆی هەر نایەتەوە دوای ماوەیەک تر نایەتەوە وایان پێوتم بۆیە ئێمە ئەبێ لەسەر ئەمە ئیش بکەین، مامۆستاکان وا بە قوتابیەکان نەڵێن. ئەمە ئەبێ چی بۆ بکرێت ئا ئەم تێڕوانینە بگوڕرێت، مرۆڤ ببینین نەک ئەوەی کە بۆ نمونە پەلێکی لە جەستەیا لانەیە وەکو کەسانی تر نەبێت. هۆشیاری، هۆشیاری پێی بڵێی ئەم کەسە مرۆڤە، ئەم کەسە توانای هەیە، ئەم کەسە ئەیەوێ سەربکەوێ، مەبە بە ڕێگر لێی، کەسێک مەنێرەوە بۆ ماڵەوە. بە حکومەت ئەڵێین کە تۆ گرنگە لە بەرنامەکان و پلانەکانی خۆتا ئاگات لە کەسی خاوەن پێداویست تایبەت بێ. بەداخەوە ئەڵێم، بەداخەوە ئەڵێم ڕۆژانە کەسی خاوەن پێداویست تایبەت زیاوەکە، بەڵام جۆرەکەی ئەگۆڕێ. ئێمە لە پرۆژەیەک لە کۆنفرانسێک بەشداریمان کرد، لەوێ لەگەڵ تۆڕێکی نێودەوڵەتیە کە تۆڕی گڵۆبەڵ ڕۆژەی پێ ئەڵێن. ئەم تۆڕی گڵۆبەڵ ڕۆژەیە بۆ کەسە خاوەن پێداویستیە تایبەتانە کارەکە کە نادیارن. ئێستا ئێمە پرۆژەیەکمان ئیعلان ڕاگەیاندووە لە هەڵەبجە بە خۆشحاڵی گوڵ بەرز نەخشەخانە قایمقامی هەڵەبجە خاوەن پێداویستی نادیارمان هەیە. دوێنێ باوکێک هاتبوو بەلام ئەوی چوینەتە شوێنێک کوڕەکەم دوو پرسیاری کردووە تووشی شەڕێکی گەورە بووین نازان کە سەیری کوڕەکەی منەکەن هیچی پێوە دیار نییە. بەڵام خاوەن پێداویستی نادیاری هەیە بۆیە ئەمانەوێت ئەم ئەم کە ئەم فکرەمان هێناوە ئیشی لەسەر ئەکەین ئەو کەسە خاوەن پێداویستیە نادیارانە. نادیار وەکوو چی؟ ئەگەر جەنابت زیاتر ڕوونی کەینەتەوە. لایەنی دەروونی، لایەنی کۆمەڵایەتی، دواکەوتنی گەشەی ژیری، نەخۆشی شەکرە، نەبوونی گورچیلە. کۆمەڵێک تقریبا 90 جۆرمان هەیە. بەداخەوە لە شەش کەس کەسێک خاوەن پێداویستی نادیارە. لە جیهانا ملیارێک و point سێ کەس خاوەن پێداویستی نادیاری هەیە. ئێمە چیان بۆ بکەین لە پرۆژەکەمانە لە داهاتووە لۆگۆیان بۆ دروست وەکو ئەم لۆگۆ وەکو قەیتان ئەیکەنە ملیان کە چووە ناو کۆمەڵگاوە بزان ئەم کەسە گرفتێکی هەیە ئەبێ ئاگای لێ بێت. بۆیە بەداخەوە ئەڵێم کەسی خاوەن پێداویستی بەداخەوە ئەڵێم بەرەو زۆربوون ئەڕوا. هەرچەند ئێمە ڕێکخراوەکەمان لە هەوڵی ئەوین کەسی خاوەن پێداویستی تایبەت کەم بکەینەوە کە مەدام کەم بکەینەوە بەڵام بەداخەوە بۆی هەندێک هۆکار کە هەیە جۆرەکانی خاوەن پێداویستی تایبەت بەرەو زیادبوون ئەڕوا. بۆیە ئەکرێت کۆمەڵگا کە کارێک ئەکا پەرلەمان حکوومەت بەرنامەیەک دانێ ناتوانێت لە ساڵ دوانزەی کۆمەڵگا فەرامۆش بکا. ئەبێ بە جۆرێک بێ بۆ هەموو چین و توێژەکان بگونجێ. بۆیە کۆنفرانسەکەی ئێمە ئەمڕۆ بە ناوی ژینگەیەکی ئاسانکراو کۆمەڵگایەکی لەخۆگر. ئەبێ ژینگە ئاسان بکرێ ئینجا ئەتوانین کۆمەڵگایەکی لەخۆگر دروست بکەین. باشە کۆمەڵگای لەخۆگر یعنی هەموو چین و توێژەکان. بمبورە ئەمە ئەم لەم کۆنفرانسەوە کە لە زانکۆ و ناوەندێکی ئەکادیمیە پەیامەکان ئەچێتەوەی کە ئێمە لە خوێندنگەوە دەست پێ بکەینەوە جارێکی تر بۆ نمونە لە خوێندنگەی سەرەتاییەوە ئەگەر مناڵێکی خاوەن پێداویستی تایبەت بێ هەست بەوە نەکات لەگەڵ هاوڕێکەیا جیاوازی هەیە ئەمە ئەکەوێتە سەر چی؟ ئەرکی خوێندنگە، ئەرکی مامۆستا، ئەرکی خێزان، ئەرکی ئەو پەیوەندیەی کە چۆن ئەم مناڵانە وا ڕێگەخەی کە هەست بەو کەموکوڕیە نەکەن. ئەم هەوڵە ئەدرێ لەم کۆنفرانسەیا؟ ئێمە نەک لە بڵێین لە لە قوتابخانەوە، ئەبێ لە پێش قوتابخانەوە. ئێمە مناڵمان هەیە بەداخەوە لە باخچەکان وەرناگیرێ. مناڵمان هەیە لە کە لە باخچە وەرنەگیرایت ئەم مناڵە کاریگەریەکانی کەسی خاوەن پێداویستیەتی و کەمەندامی لەسەری دەرەکەوێ کە وەرنەگیرا هەر لە باخچەوە لە پێش باخچە وەرنەگیرا لە قوتابخانەیش سەرکەوتوو نابێ ئەبێ لێوە دەست پێ بکەین بەڵێ ئەمڕۆ لە کۆنفرانسەکە تەوەرەکانی پەروەردە و فێرکردن زۆر زۆرە ئەخوازین ئەو توێژەرە بەڕێزانە دەستیان خستبێتە سەر برینەکان و لە کۆنفرانسەکە ڕاسپاردەکان لێوە دەست پێ بکە. باشە تۆ ئەڵێی ژینگەیەکی ئاسانکراو باشە مادام دروشمی ئەم کۆنفرانسەیە ژینگەیەکی ئاسانکراو بەوە ئەکرێ کە تۆ شتەکان بکەیتەوە بە سروشتی خۆی یانی بۆ منداڵێکی خاوەن پێداویستی تایبەت لە منداڵێکی ئاسایی جیا بکەینەوە لە هەموو جیهان ئێستا کار لەسەرەوە کرێ لەناو خوێندنگاکانا بەیەکەوە بخوێنن بێگومان. بەیەکەوە بتوانن گەشە بکەن بەیەکەوە بەردەوام بن کە بەیەکەوە مامەڵەیان کرد شتەکە ئاساییە بێتەوە بەڵام کە تۆ ڕاستەوخۆ شتێکت بینی لەبەر چاوت شتێک کەمە ئەمە لەوانەیە لای مناڵ قورس بێت. ئەم هەوڵە چۆن ئەخرێتە گەڕ بۆ ئەوەی کە بتوانین ئێمە دۆخەکە بەرەو باشتر بەرین؟ لەوانەیە زۆر جاریش بمبورە زۆر کەسمان هەبێ مناڵە تۆزێ حاڵەتی ئۆتیزمی تیایە بە تێکەڵبوونی مناڵی کە لەوانەیە حاڵەتەکە ئاسایی بێت. ئەمە بابەتێکیش زۆر گرنگیشە. چۆن کار لەسەر ئەم بابەتە بکرێ؟ با من ڕوئیایەکی دوورتری وەکو خۆمان و ڕێکخراوی کەمئەندامانتان پێ بڵێین، ڕێکخراوی خاوەن پێداویستی کەمئەندامان. ئێمە ئیش لەسەر ئەوە ئەکەین لە داهاتوویەکا لە 10 ساڵ 15 ساڵی ترا ئەبێ وشەی خاوەن پێداویستی بەکار نەهێنرێ. یعنی وشەی خاوەن پێداویستی بۆ هەبێ. بۆ کەسێک جەستەی تەواوە بۆ پێی ناڵێن جەستە تەواو. بۆ پێی ناڵێن. ئەی بۆ بۆ کەسێک کەمەندامە یا خاوەن پێداویستیە پێی بڵێن. یعنی ئەم جیاوازیە بۆ؟ ئەبێ ئەمە نەمێنێ. ئەبێ وشەی خاوەن پێداویستی کەمەندام یعنی بەکار نێت. مەبەستم وتەکەی بەڕێزتانە. یعنی ئەبێ ناوەکە نەمێنە جا وەرە قوتابخانەیەکی جیاواز، پۆلێکی جیاواز، باخچەیەکی جیاواز، ئەبێ ئەمانە نەمێنن. ئەبێ بە جۆرێک بێت وەکو بەڕێز ئاماژە پێ کرد مناڵێک لە باخچە وەرگیرا، مناڵێک قوتابخانە وەرگیرا، ئەبێ هەر لە سروشتا بیناکە وا دروست بکرێ ئەم کەسە هەست بەوە نەکا قوتابخانەکەی پڕە لە قادرمە، کورسیەکان بۆی ناشێ، تەختەکە بەرزە، دەسکی درگاکان بەرزە، تاوالێتەکە بۆی ناگونجێ، نە ئەبێ بە جۆرێک بێت، بە جۆرێک بێت ئەم مناڵە هەر لە سەرەتاوە هەست بەوە نەکا. یعنی لە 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 کلتوریا دروست بێت کە بینا ئەبێ بەم جۆرە بێت. بەڵام بەداخەوە بیناکانمان بە جۆرێکن کە چی بۆ تەعزیەیەک، بۆ شاییەک، بۆ عیادەیەک، بۆ خوێندنێک، بۆ پارکێک، بۆ بازاڕێک هەر لێوە نەگونجاوە. گرنگە ئێمە کار لەسەر ئەمە بکەین. بۆی ئێمە زۆر وەک خۆمان کارمان لەگەڵ بەشی نەخشەدانانی زانکۆکانا کردووە کە پێویست بۆی ئەمڕۆیەکی لە تەوەرە سەرەکیەکان سیمینارێک بێ لەسەر بیناکان لە دروستکردنی نەخشە و بیناکان لە داهاتوو ئەبێ چۆن بێ. بۆیە وتەکەی بەڕێز زۆر جوانە. ئەبێ ئەمە لای مناڵێکی خاوەن پێداویست تایبەت کە مناڵێکی تر کە مناڵێکی خاوەن پێداویست تایبەت ئەبینێ. قوتابخانەکە بۆی ناگونجێت بە هەموو بەشەکانەوە، پارکێ بۆی ناگونجێ، ئینجا ئەو جیاوازی دروستە بێ. کاتێک کە لە لە کلتوری مامۆسایەکە، کلتوری بەخێوکەرێکە، کلتوری فرۆشیارێکە، ئەوە هەیە کە ئەم کەس خاوەن پێداویست تایبەت ئەبێ جیاوازی لەگەڵا بکرێت، ئەمە زۆر خراپە. ئەبێ ئێمە وا بکەین ئەم تێڕوانینەکان، هۆشیارییەکان، بینا و سیاسەت و پۆلیسیەکان و یاساکان بۆ گشتی بێ. ئێمە دروشمەکان هەڵ خوێندن بۆ هەمووانە، بەڵام دروشمە ئەمە زۆر فراوانە کەڵێ بۆ هەمووانە، یعنی بۆ ئەگەر لە 500 قوتابیە 500 خوێندکاری زانکۆوە یەک کەسی خاوەن پێداویست تایبەت بێ و بێبەش بوو بێت، کەواتە بۆ هەمووان نییە. بۆیە گرنگە باخچە جیا نەکرێتەوە، پۆل جیا نەکرێتەوە، لە زانکۆ جیا نەکرێتەوە و ئەو بیر و بۆچوونەی کە هەیە ئەڵێت پێویستە پۆلێکیان بۆ دروست بکرێ، پێویستە پرۆگرامیان بۆ جیا بکرێتەوە، پێویستە زۆر شت کە بە جیا بۆیان دابنی، ئەمە لای ئێمە نییە. ئێمە بیر لەوە ئەکەین و هەر وشەی خاوەن پێداویستیش نەمێنێ. دەستەکانت خۆش بێت. یەخوا هۆشیاری لە هەمووان دروست بێت. مەمنونی زۆر زۆر سپاس. بە هیوای ئەوەشین کە ئەمڕۆ لەو کۆنفرانسەی کە لە زانکۆی سلێمانی ئەنجام ئەدرێ وەکو خۆش ئاماژەو پێکرد بە ئامادەبوونی بەڕێز قوباد تاڵەبانی و چەند وەزیرێکی بەڕێز و وە تەواوی ئەو پڕۆفیسۆر و دکتۆرە بەڕێزانەی لە زانکۆی سلێمانی بەشدارن و لەگەڵ ئەو کەسە بەتوانایانەی کە خاوەن پێداویستی تایبەتن و چیرۆکی ژیانیان ئەگێڕنەوە لەگەڵ ئەوەی کە کۆمەڵێ پڕۆژە و توێژینەوەی جیاواز پێشکەش ئەکرێ بۆوەی کە بتوانن خزمەت بە کۆمەڵگا بکرێت و بتوانین ژینگەیەکی ئاسانکراو دروست بکەین تاوەکو کۆمەڵگاکەمان زیاتر بەرەو پێش بچێ و وە سوود لە تواناکانی خاوەن پێداویستی تایبەتیش وەربگرین هیوادارین ئەمڕۆ کە دەرەنجامێکی باش ببەخشێت و وە بتوانن کاری باش و باشتر بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت و ڕێکخراوەکان بکرێ بۆی هەندێک لەو کێشەو گرفتانەی کە هەیانە تێپەڕی کەین و بتوانین پلان دابنێین بۆی کە چی کە پێویستە بکرێ بۆیان ئەمیش لەوەی کە ناوەندێکی ئەکادمی وەکو زانکۆی سلێمانی ئەم هەوڵانەی هەمیشە لە گەڕدایە. دووبارە سپاس بۆ تۆ. سپاس بۆ ئامادەبوونت. دەستت خۆش بێت. زۆر سپاس.